پردی عثمانی قضایی دا حقوقی چکا لناو چگشتیارکان و هولاتیان با بسربردنی کاتی خوش روی تیدکن او کات هولاتیان ستایشی داری کرکوک دکن لپیو پروژه خزمت گزاریانی با ناو چگشتیارکان جیب جی کردوا شوێنەگەشت و گوزارەکانی قەزای داقوق هاوشێوەی ناوچەکانی دیکەی کوردستان هاوڵاتیان بۆ بەسەربردنی کاتێکی خۆش ڕووی تێدەکەن پردی عوسمانی شوێنێکی گەشتیاریە و وەک گەشتیارانیش ئاماژەی بۆ دەکەن لە زۆربەی شوێنەکانی دەوروبەری پارێزگای کەرکووکەوە سەردانیان کردووە و بەو پێیەی لە ڕووی گەشتیاریەوە ناوچەیەکی ئارام و دڵگیرە چونکە ئەم دەڤەرە ئەمن و ئاسایشی بەخۆی بینیوە و سەقامگیریەکی تایبەتی هەیە ئەمیشە گەڕێتەوە بۆ ماندووبوونی دەستگا ئەمنیەکان و ئاسایشەکان بەم بۆنێ و دەستخۆشی تایبەت لە دەستگاکانەکەین و ئەمن و سەقامگیری ئەم دەڤەرەیشە گەڕێتەوە بۆ ماندووبوونی ئەو عەشایرەتانەی کە لەم منتەقەیە هەن ڕاستی ناوچەیەکی خۆشە ناوچەی ئەمن و ئاسایش ئیعتیادی خەڵک دەرچوو بۆ سەفرە و گوزار و ئەم شتانە لەبەر ئەو منتەقەیەکی ناوچەیەکی خۆشە و ئێمە حەزەکەین ئەم ناوچەیە کە پەری پێ بدەن ڕاستە ئەو جادەمان بۆ قید کراوە تەبلیت کراوە حەتا کۆیراکە هاتووە و زۆر زۆر خەدەماتی خزمەتگوزاری تری گەرە گەشتیاران ستایشی ئیدارەی کەرکووکیان کرد لە پای ئەو پرۆژە خزمەت گوزاریانەی بۆ ناوچە گەشتیاریەکان جێبەجێی کردووە و وەک کرتاوکردنی ڕێگاوبان و نوێژەنکردنەوەی پردی عوسمانی داواشیان لە ئیدارەی خەزاکە کرد بایەخی زیاتر بەو ناوچانە بدات و خزمەتی ناوچە گەشتیاریەکان بکات بەڕاستی شوێنێکی خۆشە ئێستا لەم کاتە ئەمساڵ بەتایبەتی ئەمساڵ ڕێگاکەی چاکراوە ڕێگاکەی زۆر خۆشە کرتاوکراوە دەستخۆشی لە ئیداری کەرکووکەکەین دەستخۆشی لەو کەسانەکەین کەوا هاوکارییان کرد ئەم ڕێگەیان دروست کرد بەڕاستی یعنی ئەرکی هاوڵاتیانی کەم کردووەتەوە ڕێگاکە زۆر خۆشە ئێستا ئەبینی خەڵکێکی زۆر لێراکە هاتوونە لێرە کاتی خۆش بەسەرە بن خۆشی ئەگەم لە ئیدارەی کەرکووک و دکتۆر نەجمەدین و دکتۆر ئەمیر کە ئەم ڕێگای قیرتاو کردووە سەرەتا پێشەوەی ئەمەی کە قیرتاو بکرێ هەمووی شەگل و ڕێگاکەی ناخۆش بوو ئێستاکە ڕێگایەکی زۆر خۆشە دەستخۆشیان یەکەم ئەم شوێنە شوێنێکی زۆر خۆشە زۆر مەمنونم لە نەجمەدین کەریم و ئەیناوێلی خاستکردە بۆ ئەم عالەمانی هاتە بۆ سەفرە یاخوا خوا بۆمانی بیلێ هەر تەمەن درێژ بێ خوا عەمری درێژ کە لەگەڵ نزیکبوونەوەی وەرزی بەهار هاوڵاتیانی پارێزگای کەرکووک بە سەرجەم چین و توێژەکانیەوە ڕوو لە سەیرانگا و شوێنە گەشتیاریەکان دەکەن پردی عوسمانیش لە ناوچەی داقوق یەکێکە بوومەوە تا بتوانم